مێژووی مرۆڤەتی نگرۆیە لە کودەتا لە پێناو کورسی و دەسەڵاتدا. هەندێک جار کودەتاچیەکان کودەتایان بەسەر برا و ئامۆزا و کەسە نزیکەکانیاندا کردووە. تەنیا لە پێناو پاوانخواسی و مانەوەیان لە دەسەڵاتدا. چەندین نمونە لە ڕۆژهەڵاتی ناوەڕاست هەن. بەتایبەت ئەو وڵاتانەی حوکمی پاشایەتی پێڕۆ دەکەن. سەعد چەبری بەرپرسی پێشووی دەستگای هەواڵگری سعودیا لە چاوپێکەوتنێکیدا ئاشکرای کرد ساڵی 2014 لە کۆبوونەوەیەکدا محەممەد بن سەلمان باسی لەوە کردووە دەیەوێت شەعبدوڵای مامی تیرۆر بکات بۆ ئەوەی ڕێگا بۆ باوکی خۆش بکات تاوەکو بگات بەدەسەڵات. محەممەد بن سەلمان لە کۆبوونەوەکەدا وتوێتی دەتوانێت مامی بکوژێت بۆ ئەو مەبەستە. داوای مستیلەیەکی ژەهراوی لە ڕووسیا کردووە. ئەوەندە بەسە تەنها دەستی شابگرێت و دەیکوژێت. لە مێژووی عێراقیشدا چەندین کودەتا لە پێناو کوڕی دەسەڵاتدا کراوە. لە هەرێمی کوردستانیش کە تەمەنی حکومڕانەکەی 30 ساڵێکە دەسەڵات لە دەوری دوو بنەماڵەدا کۆکراوەتەوە. پاوەندخوازی دەسەڵات گەیشتووە بە پاشقولگرتن و هەوڵدان بۆ خستنی کەسە نزیکەکانی خۆیان. لە پێناو مانەوە لەسەر کورسی دەسەڵات. الحەمدلیللا زۆر زۆر باشم، تەندروستی من باشە. ئەدهەم بارزانی ماوەیەکە جموجوڵ و ڕەخنەکانی لە دەسەڵات زیاتر بوون. بەپێی زانیاریەکان ئامانجیەوەیە لە داهاتوودا جووڵەیەکی سیاسی بکات. ڕەنگە بگاتە دروستکردنی ڕەوت و حیزبی نوێ. ئەم هەوڵە و جموجوڵانە مەسعود بارزانی ئامۆزای نیگەران کردووە. مانگی ڕابردوو داوای لە ئەدهەم بارزانی کرد جموجوڵ و بینینی هاوڵاتیان لە نووسینگەکەی کە لە پیرمامە ڕابگرێت ئەگەر نا پاسەوانەکانی لێوەردەگیرێتەوە و بودجەکەی دەبڕێت. بەڵام ئەدهەم بارزانی داواکاریەکەی بارزانی ئامۆزای ڕەت کردەوە. لە کاردانەوەی ئەوەدا 80 کارمەندی نووسینگەکەی گوازرانەوە بۆ سەرهێزەکانی زێرەڤانی. جگە لە هەندێکیان کەوتوانە ئێمە خۆبەخشانە کار لەگەڵ ئەدهەم بارزانی دەکەین و جێی ناهێڵین. درەنگانی شەوی نوێی ئەم مانگە ئەدهەم بارزانی لە تۆمارێکی ڤیدیۆییدا ڕایگەیاند تەندروستی جێگیرە و هیچ کێشەیەکی نییە. بەڵام بەپێی زانیاریەکان ئەو شەوە مەترسی لەسەر هەبووە کە هێز بچێتە سەر ماڵەکەی. ئەو تۆمارە ڤیدیۆیەشی پەیامێک بووە بۆ بارزانی ئامۆزایی ئەگەر هەر شتێک بکات بێدەنگ نابێت و بەڕای گشتی دەگەێنێت. عزیزان، سەلاوی خوای گەورە لە هەمووی ئێوەی خۆشەویست بێ. من ئەزانم لە ماوەی ئەم چەند ڕۆژەی ڕابردوو لە هەموو شوێنەکانی کوردستان لە ئەحوالی منیان پرسیوە. من زۆر سوپاستان ئەکەم. الحەمدلیللا زۆر زۆر باشم، تەندروستی من باشە. ڕاستە گەنج نیم و تەمەن بەرەو سەرەوە چووە، بەڵام هەمیشە من وەرزشێکی زۆر ئەکەم و هاتوو چۆ ئەکەم لە شاخ و داخەکانی کوردستان و هەندێک ڕۆژ 6 کیلومتر 7 کیلومتر زیاتر کەمتر من وەرزشەکەم. لە هەمان کاتدا تەمەنا ئەکەم کە هەمووی ئێوە لە باشترین تەندروستیدا بن، لە خۆشترین خۆشیدا بن. هەموو کاتتان خۆش و شادی بێ ئینشاءاللە. هەر لەم وڵاتەدا سەرفیراز و سەربڵند بن و ئەم ملەتە هیچ نەهامەتێکی تر ئینشاءاللە نەبێنێ. زۆر سوپاس بۆ هەمووی ئێوەی خۆشەویست و شەوتان شاد. ئێوارەی هەینی جارێکی دیکە مەترسی لەسەر ئەدهەم بارزانی دروست بوو. لە ڕێگەی درۆنەوە چاودێری ماڵەکەی کراوە و دوو جار بەسەر ماڵەکەیدا سووڕاوەتەوە. سەرچاوەیەک لە نووسینگەی ئەدهەم بارزانی بە VOK ڕاگەیاند. بەرپرسانی پیرمام لە ڕووداوەکە ئاگادار کراونەتەوە، بەڵام هیچ هەنگاوێک نەنراوە و درۆنەکە بەردەوام بووە لە چاودێریکردنی ماڵی ئەدهەم بارزانی و دواتر بەرەو فڕۆکەخانەی هەری ڕۆشتووە.
نوسینگی ادهم بارزانی روداوکی با مترسی زانی و با سر تیم و پیش مرگکانیان. لسونی سوزی شاوشیوی زونی زرد مامالا دکرید. بافل طالبانی و قبا طالبانی روداوکانی هشتی تموزیان بسر لاهور شیخ جنگی آموزین دهینا. کلاهور شیخ جنگی با کودتا ناوی دباد. لو کاتشو هول دادن کسان زیگکانی لاهور شیخ جنگی لا دسلا دور بخنوا. تا گیش باوی یواری بسپینجی مانگی یانزی سالی رابردو. مراد کانی کرده و پاسوانکانی لناو بازاری رانیا للان هیزا امنیکانی یکیتی و کجران. اوش ناکوی که کانی گین دا لودکا. کسو کاری سربازی شهیدان. نوکانی پیش ایما یکیتی نشتیمانی کردستانیان بو او دامدراند که سیستمی سیاسی لسرگلی کرد لکردستان دا نمینید. کچی استا؟ اراده خلچی کردستان لرهندی سیاسی و آبوری و لپنا و جندای اقلیمی اونده زلیل کراوا زورینی رهای خلچی کردستان خوزگه با سردمی دکتاتورکانی پیشود خوازن. او معاملی مسعود بارزانی استا برانبر ادهم بارزانی دیکاد. او شوی معاملی بافل طالبانی و قوبات طالبانیه که برانبر لاهور شیخ جنگی کردیان. روشانی دهاتو پیدا چه جولکانی ادهم بارزانی. مسعود بارزانی آموزای زیاتر نیگران بکد چون که وک خوی دلید بیدنگ نبید برانبر بناداتی و تالان کردنی ولات.